سڵاو علیکم قوتابیانی بەڕێز ئێوە شیکاری ڕاهێنانەکانی بابەتی جۆرەکانی پاڕستە لە یەکەم بابەتی ڕێزمانی کوردی پولی دوازدەی ئامادەیی ڕاهێنانی یەکەم دەڵێ لەم ڕستانە پاڕستەکان دەربهێنە و جۆرەکەی بنووسە ئەو ڕستە ئاوێتانەمان هەیە باشە پاڕستەکان دەردەهێن و پاشان دیاری دەکەن کە ئایا جۆری پاڕستەکە چییە گوتمان پاڕستەکە چۆن دەیزانێ هەر کاتێک ئامرازی لێکدەرمان هەبوو ئەو بەشەی دوای ئامرازی لێکدەر دەبێتە پاڕستە کەواتە بەلکی بە ئارمانجە خۆ بگەهین بریتیە لە چ بریتیە لە پاڕستە ئەوە پاڕستەکەمان دەستنیشان کرد باشە کو بزانم ئەرکی پاڕستەکە چییە تەمەشا مادەم ئامرازی لێکدەری بەلکیمان هەیە گوتمان ئەگەر ئامرازی لێکدەری بەلکی، بەلکو، چونکە، هەتا ئەوانەمان هەبوو، یەکەم سەر پاڕستەکە دەبێتە پاڕستەیەکی هاوەڵکاری و پاڕستەی هاوەڵکاریش ئەرکی تەواوکەری کارە. ڕستەی دووەم، بیستوومە کە ئاشنات دەبێت بە ئەندازیار. کاری پاڕستەکە کە ئاشنات دەبێت بە ئەندازیار. ئەوە چونکە ئامرازی لێکدەری لەگەڵدایە. باشە. ئەوە پاڕستەکەم دیاری کرد ئەدی بزانم زۆری پاڕستەکە چییە تەماشا بەزی دەست پێکردی شارستە بیستومە بە کارش تێپەڕ دەست پێ کردووە بزانین تێپەڕ بیستومە بیستومانە بیستوتانە بیستویانە ئامان و تامیان وەردەگرێت بەڵێ کەواتە شارستە بە کارش تێپەڕ دەست پێ کردی هەر کات شارستە بە کارش تێپەڕ دەست پێ کرد پاڕستە دەبیتە پاڕستەیەکی ناوی هەروە ئەرکەی دەبیتە بەرکار خاڵی سێهەم، ئاشکرایە کوو وەلات بزانستێ پێش دکەڤیت، کانی پاڕستەکە کوو وەلات هەر بە زانستێ پێش دکەڤیت. باشە شارستە بەس دەستی پێ کردیە، شارستە بە تەواوکەر و کاری ناتەواو، ئەوە تەواوکەر ئەوە کاری ناتەواو، کەواتە گوزارەیە. هەر کاتە شارستە بە گوزارە دەستی پێ کرد، واتە بە تەواوکەر و کاری ناتەواو پێکهاتوو، لەو دوو پێکهاتووە. یەکەوسەر پاڕستەکە دەبێتە پاڕستەیەکی ناوی و هەروەها دەبتە ئەرکی نیهاد کەواتە پاڕستە ناوی و هەروەها ئەرکەکەشی نیهادە. خاڵی چوارەم کە بەهار هات دەچین بۆ سەیران. کامە پاڕستەیە کە بەهار هات؟ ئەوە پاڕستەیە. مادەم ڕستە ئاوێتەکە بە پاڕستە دەست پێکرد یەکەوسەر دەبیتە پاڕستەی هاوڵکاری و هەروەها ئەرکەشی تەواوکەری کارە. ڕاهێنانی دووەم، ئاشکرایە کە مرۆڤ چووەتە سەر مانگ. ئەرکی کە مرۆڤ چووەتە سەر مانگ چییە؟ ئەها شاڕستە بەس دەست پێکردیە بە تەواوکەر و بە کاری ناتەواو. کەواتە پاڕستەکە پاڕستەیەکی ناویە و هەروەها ئەرکەکەشی بریتیە لە ئەرکی نیهاد. خاڵی دووەم، کە میوانەکان هاتن خواردنیان بۆ ئامادە دەکردن. جۆری پاڕستەکە گوتمان. مادەم ڕستەی ئاوێتە بە پاڕستە دەستی پێکرد یەکەو سەر پاڕستەکە دەبیتە پاڕستەیەکی ئاوەڵکاری. خاڵی سێهەم، من شیڤان دیت کوژ ترسان دلەرزی. من شڤانم دیت کە لە ترسان دەلەرزی. باشە. ئەو لەرزینە وەسفی چ شتێک دەکات؟ وەسفی ئەو ناوەی دەکات کە لە شارستە هەیە، وەسفی ناوی شڤانی کردیە. باشە مادەم کاری پاڕستەی وەسفی ناوێک دەکات کە لە شارستەدا هیتمە یەکەم سەر پاڕستەکە دەبێتە پاڕستەیەکی هاوڵ ناوی پاڕستەی هاوڵ ناویش ئەرکەی بریتە لە دیارخەری ناوی شارستەکە. چوارەم، کە زەنگەکە لێدرا خوێندکارەکان چوونە ژوورەوە ئەرکی وشەی زەنگەکە چییە؟ ئەها زەنگەکە لێدرا ئەوە کاری بکەر نادیار کاری بکەر نادیار وتمان لە کاری بکەر نادیارش مادەم ڕاوڕێمان هەیە ئەو وشەی لێکەم دێ ئەرچی دەبێتە جێگری بکەر کەواتە زەنگەکە ئەرچی بریتە لە جێگری بکەر خاڵی پێنجەم کەلابە هات مامۆستا وانەی دەگوتەوە دەگوتەوە چ جۆرە کارێکە تەمەشاکە گوتەوە ئەوە کاری ڕابردووی نزیکە چاوگەکەی چییە چاوگەکەی گوتنەوەی گوتنەوە ئەوە چاوکەیتی کە بیگۆڕ لە بۆ ڕابردووی نزیک بەس نونەکەی لێ لادەین نونەکەمان لێ لادا پاشان چمان کردیا ڕابردوو نزیکە بەس دەمان لە پێشی دانایە بەس دەمان لە پێش دانایە کەواتە بیتە دەگوتەوە ڕاست دەبتە ڕابردووی بەردەوامی ڕاگەیاندن ئەوە کەواتە گوتەوە کاری ڕابردووی بەردەوامی ڕاگەیاندن ڕاهێنانی سێیەم پاڕستەی ناوی کونارین دێ هۆزانی خۆ بەلافەت لە ڕستەیەدا بەکاربێنە بە مەرجێک ببێتە ئه چار داواکاری لەمە هەیە دەڵێ کاکە گیان پاڕستەی ناوی کوناری دێ هێوزان و خۆ بەلاف بکات ئەو پاڕستەیە چ بکە لە چوار ڕستەی ئاوێتە بەکاربینە بە مەرجێک جارێک بکەر بێت جارێک جێگری بکەر جارێک بەرکە هەروەها جارێک نیهاد بێت دەڵێ من هەست کرد کوناریم دێ هێوزانێ خۆ بلاف کرد تەمەشا من هەست کرد هەست کرد چییە کارێکی تێنەپەڕە هەست کردمان هەست کردتان هەست کردیان نابێتن ناگونجێتن کەواتە کارێکی تێنەپەڕە. مادەم کارەکە تێنەپەڕە ئەو شارستە بە کارش تێنەپەڕ دەست پێ کردە کو نارین دێهۆزانە خۆ بەلاکردوتە پاڕستەی ناوی ئەرکەشی دەبێتە بکەر ئەوە زانیمان. دووهەم، نەهاتیە زانی، تەبعەن لەوانەیە بڵێ مامۆستا نەهاتیە زانی ئەوە چییە؟ نەهاتیە زانی کاری ڕابردووی تەواوی بکەر نادیارە لە زاری کرمانجی سەروو نەهاتیە چونکە نەهاتیەی تێدایە ئەها ی هەیە ئەوە کاری ڕابردووی تەواوی بکەر نادیارە لە زاری کرمانجی سەروو باشە شارستە بەس دەست پێ کردیە بە کارێکی بکەر نادیار گوتمە هەر کاتێک شارستە بە کارێکی بکەر نادیار دەست پێ کرد یەکەوسە پاڕستەکە دەبیتە پاڕستەیەکی ناوی و ئەرکەشی دەبیتە جێگری بکەر ئەوە خاڵی دووەم خاڵی سێم من بیستیە کو نارین دەیهوزانە خۆ بەلاف بەر ئەوە کردمانە ڕستی ئاوێتە بیستیە بزان کارش تێپەڕ یان تێنەپەڕە بیستمانە بیستانە بیستیانە دەگونجێت مان و تان وێن وەردەگری کەواتە تێپەڕە مادەم شارستە بە کارش تێپەڕ دەست پێکەی یەک کەوسەر پاڕستەکە دەبێتە پاڕستەیەکی ناوی و ئەرکەشی دەبێتە بەرکار خاڵی چوارەم نیهات ئاشکرایە کو نارین دێهۆزانە خۆ بەلاف وتمە هەر کاتێک شارستە لە تەواوکەر و کاری ناتەواو پێکهات واتە لە گوزارە پاڕستەکە دەبێتە پاڕستەیەکی ناوی ئەرکەشی دەبێتە نیهات ها ئاشکرایە ئاشکرا ئەوە تەواوکەر بزوێنی کورتەکەش کاری ناتەواو باشە شارستە لە تەواوکەر و کاری ناتەواو پێکهاتووە کەواتە پاڕستەکە دەبیتە پاڕستەیەکی ناوی ئەرکەشی دەبیتە نیهاد ڕاهێنانی چوارەم ئەم بۆشایانە خوارەوە پڕ بکە بە مەرجێک یەکەمیان بە پاڕستەی ناوی دووەمینیان بە پاڕستەی هاوڵناوی سێیەمیان بە پاڕستەی هاوڵکاری لە کتێبەکەی ئەوانەی کردوتە بۆشایی دەڵێ بۆشایەکانی خوارەوە پڕ بکە بە مەرجێک یەکەمیان پاڕستەی ناوی بێ واتە ڕستێکم تە پاڕستەی ناوی هەروەها دووەمیان پاڕستەی هاوڵ ناوی بێ و سێمیان پاڕستەی هاوڵکاری بێ دەڵێ مامۆستاکەی پێی گوتم کەوانەکانم بخوێنم ئەها مامۆستاکەی پێی گوتم کەوانەکانم بخوێنم پێی گوتم ئەوە کاری شتێپەڕە کەوانەکان بخوێنێتە پاڕستەی ناوی توانە کە هاوڕێم بوو یەکەم بوو ئەوە ڕستەی دووەمینیانە چی ئەو یەکەم بوونی ئەنجامدایە توانا کەواتە کارەکە وەسفی ناوێکی کردێ کە بە شاڕستە هیتمێک کەسە توانا کە هاوڕێم بوو یەکەم بوو ئەو ڕستەی ئاوێتەیە کە هاوڕێم بوو ئەها کە هاوڕێم بوو ئەوە پاڕستەکەیە پاڕستەیەکی هاوڵناوی و ئەرکەشی دیارخەرە خاڵی سێم تێبکۆشن بەڵکو سەر بکەون مادەم ئامرازی لێکدەری بەڵکومان هەیە بەڵکو دەبیتە ئامرازی لێکدەرە بەڵکو سەر بکەون پێوە دەبتە پاڕستەیەکی هاوڵکاری تێبکۆشن بەڵکو سەر بکەون ڕستەی ئاوێتەیە بەڵکو سەر بکەون پاڕستەیەکی هاوڵکاری و ئەرکیش تەواوکەری کارە لە مەلزەمەکەمدا کۆمەڵێک پرسیاری هەڵبژاردن دانراوە دەتوانیت سوودیان لێ وەرگری تا ڕیکۆردێکی تر و وانەیەکی تر هەر شاد و سەرفراز بن السلام علیکم و رحمة الله وبرکاته.